بەهار پڕیەتی لە جوانی، چیا و دۆڵەکان دیمەنێکی ڕەنگینیان هەیە و گوڵی جۆراوجۆر بەدەردەکەون، جیاواز لەمەش کانیاوەکان دەژیێنەوە و تاڤگە و کانیاوەکان دیمەنێکی ڕەنگین دەبەخشن. بارانبارینی زۆر وای کردووە ئاوی ژێرزەوی زیاد بکات و تاڤگە و کانیاوەکانی گەلی عەلی بەگ لە قەزای سۆران بژیێنەوە و دیمەنێکی جوان بە ناوچەکە ببەخشن. هەر کاتێک بارانێکی باش هات ئەو خەزانانە پڕەبن ئەو کاتی ئەو ئاوە کە دەڕژێتە سەر عەردی لەو شوێنە کە ئەو مستەوای ئاوی ژێر زەوی دەگەیتە سەر ڕووی زەوی. یان لە هەندە خەزان دێتە دەرێ لەو شوێنانە کە دەرزی هەن. ئێستا ئەگەر تەماشا بکەن ئاوەکەی لەسەرێ ڕادێتن، ئەوە دیارە دەرزەکە لەسەرێ ڕایە، یان خەزانەکە بڕێک بڵندترە لەسەر ئەو زەویە. تاڤگە و کانیاوە ناوازەکانی گەلی عەلی بەگ کە تەنها لە کەش و هەوایەکی باراناویدا بەدەردەکەون، هێندە جوان و سەرنجڕاکێشن تەنانەت بوونەتە جێگەی تێڕامانی خەڵکی ناوچەکە. هاوڵاتیانیش نایانهەوێ ئەو دیمەنە جوانانە لەدەست بدەن، بۆیە کاتێک بەو ناوچەیە گوزەر دەکەن، بە فۆتۆیەک دیمەنەکان دەبەستنەوە بە بیرەوەرییەکانی ژیانیانەوە. ئێمە وەکو قوتابیان و خوێندکارانی زانکۆ سەردانێکی ئەو ناوچەیەمان کرد و بۆی جەوێکی خۆش لەم سروشتا ببینین لەگەڵ هاوڕێیانمان و زۆربەی خەڵک دێ ڕسم و فۆتۆی جوان لەگەڵ ئەم تاڤگەیە ئەگرن. تاڤگەیەکی بەهاریە و زۆربەی خەڵک لەم ناوچانە تێپەڕە بن وێنەیەکی جوانی یادگاری لەگەڵیان ئەگرێ. ئێمە وەکو قوتابیانی زانکۆ هاتوینەتە ئێرە بۆ ئەوەی جەوێکی خۆش وەربگرین و بۆ ئەوەی ئەم دیمەنە سەرنجڕاکێشە ببینین. بەڕاستی دیمەنێکی زۆر سەرنجڕاکێشە. داوا لە حکومەتی هەرێم و دەزگا پەیوەندیدارەکان ئەکەم بۆ ئەوەی زیاتر گرنگی بە ئێرە بدرێت و بۆ ئەوەی سەرنجی گەشتیاران و هەموو لایەک ڕابکێشێت. سوپاس بۆ خوای گەورە کە دیمەنێکی جوان هەیە لەگەڵ بارانە زۆر هات بەرەکەتە ان شاءاللە بەتایبەتی گەلی عەلی بەگ بەڕاستی زۆر زۆر جوان بوویە سوپاس بۆ خوای گەورە کە بارانێکی زۆر زۆر باش هاتە ان شاءاللە بۆ ساڵێکی ساڵی نەدیکە زیاتر بێت باران چونکە مەزەر مەنزەرەکەمان زۆر جوانە بی گەلی عەلی بەگ. داوا لە حکومەت دەکەین ئەو نوعە جێیانە پەرە پێ بدا بۆ ڕاکێشانی زیاتری گەشتیاری شوێنێکی خۆشە لە خوای بەزیاد بی. بەهار بە وەرزی ژیانەوە و نوێبوونەوەی سرووشت دادەنرێ، زیادبوونی ئاوی کانیاوەکانیش نیشانەی ساڵێکی خۆش و دوور لە وشکەساڵییە. بەهار وەرزی زیندووبوونەوەی زەوی و نوێبوونەوەی دار و درەختە، لە ژێر سایە و دەستەڵات و بەخشندەیی خوای گەورە و گەیاندنی گەورەترین پەیامیشی دووبارە ژیانەوە و دەستپێکی نوێیە بۆ مرۆڤەکان. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، گەلی عەلی بەگ لە قەزای سۆران.